من زۆر خۆم بە بەختەوەر ئەزانم کە لە بۆنەیەکی تر لێرە ئامادەین بۆ کردنەوەی کارگەی ئاسنی مێدستیل لە هەولێر کە ئەمە ئەو ڕاستیە پێشان دەدات کە ئێمە لە هەرێمی کوردستان بەردەوامین لە پشتیوانیکردنی کەرتی تایبەت بە تایبەتی لەم بۆنەیەدا کە ئەم میتستیلە لە بواری پێشەسازیدا خزمەتێکی گەورەی هەرێمی کوردستان دەکات. ئێمە تەنیا بەڵێن نادەین، بەڵکو بەڵێنەکانیشمان جێبەجێ دەکەین. لە کابینەی نوێمی حکوومەت ئێمە بەڵێنی ئەوەماندا کە پشتیوانی کەرتی تایبەت بین و هەروەها هەموو هەوڵێک بدەین بۆ هەمەجۆرکردنی ئابووری کوردستان. لێرەدا خۆشحاڵم کە دەبینم کارگەیەکی وا گەورە بە ستانداردێکی جیهانی دروست کراوە کە گەورەترین و پێشکەوتووترین کارگەی ئاسنە لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستاندا. گوێمان لێ بوو کە ئەم کارگەیە توانای بەرهەمهێنانی 350 هەزار تۆن شیش و ستیلی هەیە کە نەک تەنیا بۆ کوردستان بەلکو بۆ عێراقیش دەتوانێت ئەو خزمەتە فەراهەم کات و بۆ شوێنەکانی تریش بنێرێت. ئەمە جگە لەوەی کە هەلی کار بۆ زیاتر لە 1000 کەسیش دەرەخسێنێت. جێی شانازیە کە دەبینین هەرێمی کوردستان ڕۆژ بە ڕۆژ پرۆژەی ستراتیجی دروست دەکات لەسەر ئاستی هەموو پارێزگاکان و لەسەر ئاستی هەموو کوردستانیشدا. ئێمە بەردەوام دەبین لە پشتیوانیکردنی کەرتی تایبەت، هەروەها لە ئەو هەوڵانەی کە حکوومەت پێکەوە لەگەڵ کەرتی تایبەت دەدات بۆ هەمەجۆرکردنی ژێرخانێکی بەهێزی ئابووری لە کوردستاندا و ئەوەی چیتر ئێمە هەروەکو پێشتریش باسمان کرد پشت بە تەنیا سەرچاوەیەکی داهات نەبەستین. کوردستان دەوڵەمەندە بە کانزاکانی، بە سامانە سروشتیەکەی، بەڵام تاکو ئێستا وەکو پێویست سوودی لێ وەرنەگیراوە، بەڵام ئێمە هەموو هەوڵێک دەدەین بۆ دروستکردنی ئەو ژێرخانە ئابووریەی کە پێویستە کوردستان بخاتە سەر نەخشەی وڵاتانی پێشکەوتوو. بەم جۆرە هەوڵانە من دڵنیام کە هەم ئەو سەرمایەدارە بەڕێزانەی کە بەرهەمهێنان لە کوردستان دەکەن سوودمەند دەبن، هەم خەڵکی کوردستانیش لەو بەرهەمانە سوودمەند دەبن. لەبەرەوە ئێمە بەردەوام دەبین لە پشتیوانیکردنی ئەم جۆرە هەوڵانە و سوپاسی هەموو ئەو سەرمایەدارە بەڕێزانەش دەکەین و جارێکی تریش داوا لەو بەرهێنەرانە دەکەین کە بەردەوام بن لە وەبەرهێنان لە هەموو ئەو کەرتانەی کە پێویستن وەکو کەرتی پیشەسازیە، کشتوکاڵیە، گەشت و گوزاریە یان حتا لە بواری خوێندن و فێرکردن و کەرتی تەندروستی و ئێمە بەرنامەیەکی توکمە و گەورەمان هەیە، ڕۆیایەکی گەورەمان هەیە بۆ پێشخستنی هەرێمی کوردستان لە هەموو ڕوویەکەوە، بەوە پێویستیمان بە هاوکاریکردنی یەکتر هەیە و خۆشحاڵم کە دەبینم ئێمە تەنیا قسەمان نەکردووە، بەڵکو ڕۆژ بە ڕۆژ بەرهەمی ئەم جۆرە بەڵێنانەش دەبینین. ڕۆژ بە ڕۆژ دەبینین کە کوردستان هەنگاوێکی زیاتر دەهاوێژێت بۆ ئەوەی پێش بکەوێت. دڵنیاتان دەکەمەوە کە ئێمە بەردەوام دەبین لە پشتگیریکردنتان و دەستخۆشیتان لێ دەکەم، دەستخۆشی لە ئەم کۆمپانیای جێبەجێکارە دەکەم، دەستخۆشی لە کاک سەبری ئۆزەل دەکەم بۆ ئەو وەبەرهێنانەی کە کردویانە لەم بوارەدا و تەمەنای سەرکەوتنیان بۆ دەکەم و هیوادارم کە هەمووتان سەربەرز و سەرفەراز بن، سەلامەت و تەندروست بن. جارێکی تر سوپاستان دەکەم و هەر لە شادیدا بن.